کار گەشتە ئەوەی رسول اللە صلی اللە علیە وسلم لە ناو مەکەیا ڕۆژێکیان کەسێکی بانگ کرد بۆ لای ئیسلام، ئەو کەسە کێیە؟ عەمری کوڕی عەبەسەی سولەمیە، لە صحیحی موسلیما حەدیثەکەی بە دوورودرێژی هاتووە. جا خۆی باسی ئەکا فەرمێ هاتمە مەکە خەڵکەوی نزیکی محەمەد نەکەوین. ئەڵێ وتم خۆ من سەرکردەم و خۆم شاعیرم و خۆم فەسیحم و عاقڵم و کەس ناتوانێ هەڵم خەڵەتێنێ، بۆ نەچم بزانم چی ئەڵێ ئەم کابرایە. فەرمێ کە ڕۆشتم قسەکانی شیرین بوو. حەزم بە دینەکەی کرد ویستم دوای بکەوم. فەرمێ وتم اللە تۆ چیت پێش هەموو شتێ؟ قال نبی، وتی پێغەمبەرم. ما انت؟ قال نبی، وتی پێغەمبەرم. اللە جل جلاله منی ناردووە. وتی بەچی ناردوویتی؟ ناردوویتی بۆچی؟ جوابێکی دایەوە کسر الاوثان، باشە، وصلة الارحام وان يعبد الله وحده لا شريك له. ناردوومی بەوەی کە بتەکان بشکێنم، سیلەی ڕەحم بگەیەنم و اللە جل جلالە بە تەنها بپەرسترێ شەریکی بۆ بڕیار نەدرێ. ئەو زۆر ئاسان تێیگەیاند دینی ئیسلام چییە، بریتییە لە پەرستنی اللە بە تەنها و کە ئەڵێ کسر الاوثان مەبەستی ئەوە نییە بتەکان ئیلا هەر ئەبێ بشکێنرێ، مەبەستی ئەوەیە ئەبێ لە ناو دڵ و دەروونا بشکێنرێ، خۆی ئەوە گرنگە. یانی زۆر کەس لە ماڵەوە بتی نییە بەس لە ناو دڵیا دەیان بتی هەیە ئەیپەرستێ. لە ماڵەوە بتێکی نییە تەعزیمی کا و لێی بترسێ و بە گەورەی بزانێ و خۆشەویستی تەواوی باتێ وەمانە. بەس لە ناو دڵیا بت هەیە. بە گەورەی ئەزانێ، لێی ئەترسێ، خۆشەویستی تەواوی ئەیاتێ، هەموو ژیانی بۆ تەرخان کردووە، ناتوانێ لابدا لێی. ئەوەش هەر بتپەرستییە. بگرە ئەو بتپەرستییەش خراپترە کە لە ناو دڵتایە. چونکە ئەوە نایەتە دەرەوە. ئەوە تیایا بێ تاو باتە جەهەنەمەوە. بەس ئەوەی دەرەوە ئەتوانی بیشکێنی بە دیار خەڵکیەوە. بۆیە فەرمووی بە شکاندنی بتەکان هاتووم پێش هەموو شتێ لەناو دڵ و دەروونی خەڵک. بۆیە سەیرەکەی تا لە مەککەیا بوو سیانزە ساڵ بە دەست هیچ بتێکی نەشکان. بە چی شکان؟ حوڕمەتیان ئەشکان لەناو دڵی خەڵکا بۆی اللە جل جلاله بپەرسترێ بە تەنها. تەعظیمی اللە لەناو دڵیانا دروست بێتەوە. بۆیە وتی بە ئەوە هاتووم بت بشکێنم، بەڵام خۆ هیچ بتێکی بە دەستی ئاوا نەگر بیشکێنێ یا وەکو ئیبڕاهیم علیە السلام بچێتە ناو مەعبەدەکەیانەوە بتەکانیان بشکێنێ ئەوەی نەکرد، بەڵام بە دەم بە دەعوەکەی ئەیشکان. بۆیە عادەتەن بتەکانیش کە زانیان خەتەریان لەسەرەیە نە جواب کاتێک کە تۆ بە دەعوەکەت و بە دینەکە دایانشکێنی. جا عەمڕ ئەفەرمێ انی متبعک، ئەڵێ دواتەکەوم. ئەفەرمێ لا تستطیع پێشەوە پێی ئەڵێ کێو لەگەڵایە ئەفەرمێ حوڕ و عەبد جا عەمڕ خۆی ئەفەرمێ فەرمێ تەماشام کرد بیلالی لەگەڵایە و ئەبوبەکر و ئافرەتێک ئافرەتەکە مەبەستی خەدیجەی خێزانیەتی ڕەزا و ڕەحمەتی اللەی لێ بێ دایکی ئیمانداران خەدیجە خاتوون ئەفەرمێ من دواتەکەوم ئەفەرمێ ئەمڕۆ ناتوانی دوام کەوی بەڵام کە بیستت زاڵ بووم بەسەر دوژمنەکانما ئەو وەختە وەرە بۆ لام. عەمری کوڕی عەبەسە دوای نزیکی پانزە ساڵ، چونکە ئەمە لە سەرەتای دەعوایە بۆ لای، هەندێک ئەڵێن 18 ساڵ، ئەچێ بۆ مەدینە بۆ لای ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم ئیمانی پێ ئێنێ، دوایەکە ئەوەندە چاوەڕێ ئەکا تا سەرەکەوێ. ئەوە چیرۆکەکەیەتی. جا فەرمی ئەو کاتە ئەبوبەکر و بیلالی لەگەڵا بوو.